بەڵێ ئازیزان ئێستاش خاتوونێکی ئەزیز خاتوو شیلان عوسمان کە لە هونەرمەندیەوە گەیشتەوە بە باڵاپۆشی لەبارەی چیرۆکی بوون بە باڵاپۆشی خۆیەوە قسەمان بۆ دەکات بەڕێزیان با بفەرموون. سەرەتا سڵاوی خوای گەورەتان لێبێ خوشکانی خۆشەویست ئەزیزان لەم ئێوارەیەدا زۆر خۆم بە خۆشحاڵ ئەزانم کە لە نێوان ئەو هەموو خوشکە بەڕێزەدام زۆر سوپاس بۆ خوشکانی کۆمەڵی ئیسلامی دەستەکانیان خۆش بێ کە بانگێشی ئەم ئاهەنگە جوانەیان کردم ئاهەنگی تاج لەسەرنانی باڵاپۆشی بڕواتان بێ یانی خۆم زۆر بە خۆشحاڵ زانیوە کە ئەم تاجەم لەسەر ناوە کاتێک کە بڕیاری ئەوەشم ماوە زۆر بە دڵێکی پاکەوە بڕیارم ماوە کاتێ بڕیارم ماوە کە باڵا پۆش بم زۆر زۆر بە خۆشحاڵیەوە باڵا پۆشیم کردووە تەئسیری کەسیشم لەسەر نەبووە تەنها خوای گەورە نەبێ زۆر زۆر خۆشحاڵ بووم بەوەی کە لە ئێستادا لەناو ئەو هەموو باڵا پۆشە جوانەدام لە ئێستادا لەناو ئەو هەموو کەسە بەڕێز و خۆشەویستەدام پێشتریش بە هەمان شێوە لەناو کەسی بەڕێزا بووم بەڵام لە ئێستادا زۆر جیاوازترم لەوە داواتان لێ ئەکەم داوا لەو گەنجە خۆشەویستانە ئەکەم کە لێرەوە گوێ بیستمن چ لە ڕێی ئەم خوشکە بەڕێزانەوە کە دانیشتوون چ لە ڕێی کەناڵەکانەوە بێ داواتان لێ ئەکەم کە هەتا بتوانن باڵاپۆش بن هەتا بتوانن وەکو مامۆستای خۆشەویست وتی با جلەکانمان ڕێک و پێک بێ با ئەو کەسەی کە باڵاپۆشیش ئەبێ جلەکانی تەسک نەبێ با ئەو کەسەی کە بتوانێ باڵاپۆش بێ هەموو جەستەی خۆی داپۆشێ بۆ ئەوەی کە سەرنجڕاکێش نەبن. من زۆر خۆم بە خۆشحاڵ زانیوە کە لەسەر ساڵانێکی زۆرەوە کە لە کاری هونەریا بووم کە کەسێک بووم پێم وتراوە مەسەلەن هونەرمەندی گۆرانیبێژ شیلان عوسمان کە ئێستا پێم ئەڵێن هونەرمەندێکی باڵاپۆش ئەوە زۆر زۆر منی زیاتر خۆشحاڵ کردووە. ئەو کارەی کە کردوومە کارێکی خراپ نەبووە بەڵام لای خوای گەورە لەوانەیە خراپ بووبێت بەڵام ئەوەش حەزێکی بۆ خۆم بووە کە کە بوومە کە لە ساڵەکانی نەوە پێنجەوە من دەستم کردووە بەو کارە هونەریە و لەوانەیە لە بیدایەتی تاج لەسەر نانەکەم باڵا پۆشیەکەم زۆر زەحمەت بووبێ بۆم چونکە ساڵانێکی زۆر بۆ کە من لە بواری هونەرا کارم کردووە بەڵام هەرچەنە بیریشم لێکردەوە ئێستام زۆ زۆر باشترێکە لەوسا من زۆر سوپاسی هەموو لایەک ئەکەم دەست خۆشیم بۆ هەمووتان دەست خۆشیم بۆ مامۆستا بەڕێزانەش زۆر سوپاس بۆ هەموو لایەک زۆر سوپاس بۆ خوشکان کە بانگێشیان کردم بۆ ئەم ئاهەنگە جوانە جا داواکارم لێتان ئەو باڵاپۆشەی کە ئەیکەن بەو شێوازە بێ کە مامۆستا باسی کردووە من بۆ خۆم بەو شێوازە کردوومە لەوەش زیاتر ناترازێ لەوەتەی باڵاپۆشیشم کردووە بە هیچ جۆرێ جلێکی بە نەوعێکم لەبەر نەکردووە تەنها ئەمە جل و بەرگەکەم بووە زۆر سوپاس بۆ ئێوەی خۆشەویست زۆر لە کاتتان ناگرم دەست خۆشی بۆ هەموو لایەکتان هەیە. بەڕێزان ئێستا کۆمپانیای بارزان پەیوەندیان پێوە کردم و عەمرەیەکیان کردوە بە خەڵات بۆ خاتوو شیلان عوسمان یاخوا پیرۆزیان بێت. تاجی شکۆ ئەو پۆشاکەی خوا بۆ جوانی مرۆڤەکان بۆ کچەکانی حەوای بە خەڵات هێناوە. تاجی شکۆ ئەو پلە بەرزەی لە گەردن و ملی ڕۆحە پاکەکاندا دەنەخشێ و بۆنی خۆشی بەهارێک باخچە دەڕازێنێتەوە. تاجی شکۆ ئەو ئاهەنگەی لە کەماڵی نازدا بە بۆنی گوڵەکان و ڕەنگی ئەستێرەکان و تیشکی با و ئاوێنەی باران و مانگ و خۆر دەست لە بلانیەتی. لەم کەرنەڤاڵی سۆزەدا، لەم مەوسومی گەیشتنەدا بە حزوور دڵەکان بە باڵی فڕینەوە لە ئاسمان و سەر لوتکەکانن ئەم مژدەیە دەگەیەنن بە دۆستانی خودا و سەف و ڕیزی عاشقان و عارفان گوڵڕێژ دەکەن.